او ویدیوی با سپانسری دارین گیم بود اسکوت نیر بابتشی ویدیو گیم لیاری کارتی آنلاین کورسی گیمینگ بابتی پی سی سردانی دارین گیم کن ناوی جیر بهنن داشکان دم بودکن لی دیسکریپشنی او ویدیوی زنیاری تام دنوا 2021 به فرمی دستی پی کرد پی من خسته نو مانجی یک ایدی لم مانگا و تا مانجی 12 همو مانگا یک به ویدیوی چی لو شیبه باسی گورترین یاریکان دکین تا اگه داری در سونی یاریکان بن و بزانن یاریکا چونو باسی چی دکا بایش چنالی جیر سبسکرایب کن زنگولا داگرن تا اگه داری بلاو کردنوی ویدیوی نوی بن گورترین پینز یاری لمانجی یکی 2021 بڵاودەکرێتەوە جمار پینز یاری کینگ آرثر نایتس تیل کینگ آرثر یکی که لبنابانکترین کارکترکانی میجو لفلم ویدیو گیم زور باز کرده ام زارش به شویه چی زیاواز باسی چی روکه که دکره لیاری چی اکشنی آر پی جی وکو وارهامر 40,000 یاری که اکشنی آر پی جی واتا بردوام کلوپلکان و کرستکانت کارکترکت باشتر بکی اپگرید بکی به شویه یاریکانی پی سی واو یاری خوانی چی روکه چی سرنزراشه شیشا راست ناوی کینگ آرثری پی بەڵام زۆر باسی ئەویش ناکە کینگ ئارتەر لەو یاریە نەخۆشەوە لەلایەن کەسێکی دیکەوە ڕابەریاتی دەکرێت یاریەکە لە ماڵپەڕی کیکستارتەر 115,000 یۆڕۆی بۆ کۆکرایەوە تا بەرهەم بێت بۆیەش یاریەکە بۆ گەیمەرانی پیسی دەبێت بڕیارە یاری کینگ ئارتەر نایتس تەیڵ لە 12 مانگی یەکی 2021 بە تەنیا لەسەر پیسی بڵاو بکرێتەوە ژمارە چوار یاری Stronghold Warlords لەوانەیە تامی هەموو گەیمەرانی کوردستان نەبێت بەڵام یاری Stronghold تایڵێکی تایبەتی نوێ دەخاتە ڕوو گەیمەران دەتوانن کۆنترۆڵی چەند میلیەکی ناو چەکان بکەن واتا لۆردەکان کۆنترۆڵ بکەن ئەپگرەیدیان بکەن پلان و ستراتیژی نوێیان پێ بدەن تا بەردەوام ناوچەکانیان گەشە پێ بکەن و شەڕەکان ببنەوە بە شێوەیەکی زۆر کلاسیکی یاریەکە لەلایەن ستودیۆی فایرفلای بەرهەم دێت باسی سەردەمی مەنگۆلەکان دەکات لە سەدەی سێی پێش زەهین کاتی هێرش دەکەنە سەر چین لە تەواوی کیشوەری ئاسیا جەنگ بەرپا بووە دەتوانی کۆنترۆڵی تەواوی جەنگەکە بکەیت لە ڕێگەی پێدانی چەک و تەقەمەنی و هێز بە لۆردەکانی ناوچەکە تۆ ڕۆڵی نمونە ئەمریکا یان ڕوسیا دەگێڕی لە سەردەمی ئێستا کاتی یارمەتی وڵاتان یان هێزە جیاواز کانادان بۆ برنەوەی جەنگەکانیان یاریشی سەرنجڕاکێش دیارە بڕیاری یاری Stronghold Warlords لە 26 مانگی یەکی 2021 لەسەر پی سی بڵاو بکرێتەوە ژمارە سێ یاری EVERSPACE 2 گەر حەزت بە یاریەکی خێرای سینگڵ پلەیەر دەکەی مۆدی ئۆنلاینی نەبێ تەنیا لێخوڕینی فڕۆکەش بێ EVERSPACE 2 یاریەکی سینگڵ پلەیەری سپەیس شوتەرە گەڕان و لێکۆڵینەوە دۆزینەوەی شوێنی نوێ لە بۆشایی ئاسمان جیهانی کراوەشە گەشتێکی سەرنجڕاکێشە گەیمەر چەندین توانای دەبێت لەگەڵ کەشتێکی بەکاری بێنێ بۆ ڕزگاربوون لە شەڕی فڕۆکەکان بەردەوام دەتوانی فڕۆکەکەشت بەهێزتر بکەی و ئەو یاریەش لە ماڵپەڕی کیکستارتەر پارەی بۆ خۆکراوەتەوە پرۆژەیەکی بچووکە بەڵام بەشی یەکەمی ئەوەندە پێشوازەی دێکرا لەلایەن گەیمەرانی پی سی داوای بەشێکی دیکەیان دەکرد ئێستا یاریەکە لەسەر پی سی لە فرۆشگای ستیم بە شێوەی ئرلی ئاکسس بەردەستە و دەتوانن تاقیب کەنەوە ژمارە دوو یاری هیتمان 3 بریکار 37 بۆ کارێکی توند و پرۆفیشنال دەگەڕێتەوە لە هیتمان 3 کە گرنگترین گرێبەستی پیشەکەی پێدەدرێت بۆ ئەوەی بێگجار کارەکانی تەواو بکە و ژیانێکی نوێ دەست پێ بکات دوو یاری ڕابردوو هیتمان یاری ساندبۆکسی هەر ناوازەن گەیمەر بە ئارەزووی خۆی بە ستایڵی خۆی دەتوانێت یاریەکان ببڕێ بێ ئەوەی پێویستی بە یارمەتی بێ ئەمجارە چەند لۆکێشنێکی نوێ یاریەکە زیاد کراوە نمونە نەخشەی شاری دوبەی کە ڕیکلامێکی گەوری بۆ دەکرێت پێدەچێت شاری دوبەی زۆر سەرنجڕاکێش بێت هیتمان 3 تەواوی پرۆگرێسی گەیمەران لە هیتمان 2 دەگوازێتەوە سەر هیتمان 3 واتە ئەو جلوبەرگو و چەک و کەرستانەی کۆت کردۆتەوە لە یاری ڕابردوو ڕاستەخۆ دەتوانی بەو کەرستانە دەست پێ بکەیت کە شتێکی نامۆیە هەموو یاریەکە ئەو کارە بۆ خزمەتی گەیمەران ناکات وهەروەها یاریەکە بە تەواوەتی لەسەر ڤی ئاڕیش بەردەست دەبێت هیتمان 3 بڕیارە لە 20 مانگی یەکی 2021 لەسەر پی سی پلی ستیشن 4 پلی ستیشن 5 ئەکس بۆکس 1 ئەکس بۆکس سیریەس ستیدیا نینتندۆ سویچ بەردەست دەبێت ژمارە 1 یاری ذە میدیەم The Medium یەکێکە لەو یاریانەی یان یاریەکی زۆر نایاب دەردەچێت یانیش هەمووان بێهیوا دەکات چونکە ئەو ستایڵی هەڵیان بژاردووە گەیمەرانی زۆر دڵخۆش کردووە و وای لە هەمووان کردووە چاوەڕوانی ئەو یاریە بن چیرۆکی یاریەکەش لە ڕێگەی دوو جیهانی جیاواز دەگێڕدرێتەوە گەیم پلەی یاریەکە هەندێک کات دەبێتە سپلیت سکرین واتە دەبێتە دوو شاشە لە جیهانێکی ئاسایی و جیهانێکی دۆزەخی جا لەگەڵ بڕینی ئەرکەکان کاردانەوەکانت کاریگەری لەسەر جیهانەکەی دیکە دەبێت کە شتێکی سەرنجڕاکێشە گەر بە جوانی ئەو کار لەلایەن ستودیۆکان زانرابێت شتێکی جوان دەردەچێت جیهانەکانی جیهانی ڕاستەقینەیە لەگەڵ جیهانی تارمایەکان ڕۆحەکان ستاف یاری سایلنت هیلی کۆن هاتوون کاری میوزیکیان بۆ ئەو یاریە کردووە بێگومان یاریەکی ترسناکیش دەبێت یاریەکە سەرەتا وا ئاشکراکرا بە شێوەیەکی کاتی تەنیا بۆ ئێکس بۆکس و پی سیە بەڵام ئێستا پێدەچێت تەنیا لەسەر ئێکس بۆکس و پی سی بڵاو بکرێتەوە دیار نیە کەی بۆ پلەی ستیشن دێت بڕیارە لە 28 مانگی یەکی 2021 لەسەر گەیم پاس لەسەر پی سی و ئێکس بۆکس یاریەکە بڵاو بکرێتەوە ئەمانە پێنج یاری نوێ بوون چاوەڕوانی کامیانن لە کۆمێنتی ئەو ڤیدیۆیە بینووسن گەر ڤیدیۆکەت بەدڵ بوو لایکی ڤیدیۆ بیر مەکە سەبسکرایبی چەنەڵ بکە ڕۆژانە ڤیدیۆی ناوازە بڵاو دەکەینەوە